ئازیزان شەقڵاوە بەهۆی سروشتە ڕەنگین و جوانەکەی و ئاو و هەوا فێنک و سازگارەکەی بۆتە شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆش کە لە سەرتاسەری کوردستان و عێراق ساڵانە بە هەزاران میوان ڕوو لە شەقڵاوە دەکەن و لە ڕووی ئابووریەوە بزافی گەشتیاری کاریگەرییەکی زۆری هەیە بەسەر شەقڵاوە واتە خەڵکی ناوچەکە زیاتر گرنگی بە کەرتی تایبەت و کەرتی گەشتیاری دەدەن چونکە ساڵانە هەروەکو باسم کرد گەشتیارێکی زۆر ڕوو لە شەقڵاوە دەکات کە دیمەنێکی زۆر جوان و سەرنجڕاکێشی هەیە خاستەن لە وەرزی پاییز و زستانان و بەهارانیشدا بێگومان و هەروەها هەر بەهۆی کاریگەری ئەمەوە کە خەڵکی ناوچەکە زیاتر بیرکراوەتر و ڕۆشنبیرترن بەهۆی ئەوەی هەر بەم هۆیەشەوە کەوا لێرە هەموو ئاینەکان بەیەکەوە خەڵکەکە بەیەکەوە بە ئاشتەوایی بەیەکەوە دەژین زۆر ڕێز لە میوانەکان دەگرن واتە ئەوەی بینیتان شەقڵاوە دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە و شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆشە بەڕاستی دڵم دەکرێتەوە کاتێک سەردانی شەقڵاوە دەکەم.